جارێکی دیکە مامۆسایان و فەرمانبەرانی ناڕازی سنووری سلێمانی و ڕانیە و گەرمیان لەجی دواکەوتن و سیستمی پاشکەوتی موچە گرتبوونەوەیچان ئەنجامدا هاوکات پێشمەرگا دێرینەکان و خوێندکارانی زانکۆ و پەیمانگاکان و هاوڵاتیانی لە توێژە جیاکان بۆ پشتگیری لا داخوازی مامۆستایان و فەرمانبەرانی شاری سلێمانی هاتنا ڕیزی مامۆستایان و لەبەردەم بەڕێوەبەرایەتی پەروەردەی ڕۆژئاوای سلێمانی گرتبوونەوە مامۆستایان و فەرمانبەران و پێشمەرگە دێرینەکانی سنووری سلێمانی بەردەوامن لە بایکۆتکردنی ناوەندەکانی خوێندن و بەشێک لە فەرمانگە حکومیەکان هاوکات لە دژی سیستەمی پاشەکەوت و دواکەوتنی موچەکانیان جارێکی تر ڕژانەوە سەر شەقام و گرتبوونەوەیان ئەنجامدا لای هەمووتان ئاشکرایە کە نزیکەی دوو مانگە مامۆستایان و فەرمانبەران و سەرجەمی نو توێژەکان لە خەباتێکی مەدەنی شارستیانانەی یاسایی ئاشتیانەدان لە پێناوی جێرانەوەی شکۆ بۆ پەروەردە و خوێندن شکۆ بۆ هاوڵاتی بوون لە کوردستان ڕێگری کردن لە بەهێدەدانی زامانی گشتی بۆیە پێتان ڕادەگەیەنین کە یەکەم بەردەوامین لە خەباتی مەدەنی و پیشەیی تا سەندنەوەی مافەڕەوەکانمان دووەم بەرپرسیارەتی یاسایی و مێژوویی لە پەککەوتنی پرۆسەی خوێندن لاستۆی حکوومەتی هەرێمی کوردستان و وەزارەتی پەروەردەدایە خۆپیشاندانێکی هێمنانەی مەدەنیانەیە گلمان لەگەڵایە تەنها مامۆسا نین ئێمە هەموو چی نوێژەکانمان لەگەڵایە وەڵامن لێرەوە پێیان ئەڵێم ئەوەی ماوەی چەندێک ئێمە لەسەر جادەین هەکاک و ئیستا یەک شت ڕووی نەیاوە مامۆسایان بە هێمنی ڕێپێوانی خوانەکەن خۆپیشاندانی خوانەکەن یەک فەوزا ڕووی نەیاوە گەڵای دارێ نەکەوتۆتە ئەرس هەر لە گرتبوونەوەکەدا بەشێک لە خوێندکارانی زانکۆ و پەیمانگاکانی سنووری سلێمانی بۆ پشتگیریکردنی مامۆستایان و فەرمانبەران هاوشانی خۆپیشاندەران سەرباری دڵتەنگیان بۆ نەکردنەوەی ساڵی نوێی خوێندن داواکارن کە حکوومەت جۆ بۆ داخوازیەکانیان بگرێت و تا بتوانن بگەڕێنەوە هۆڵی خوێندنکاکانیان ئەمەوەکو خوێندکاران زۆر سپاسی مامۆساکانمانەکەین کە ماوەی ساڵێک زیاترە لە مەیدانی بەرگی لە مافەکانیان بەردەوام بوون وە جوان بۆ زڵم و زۆرە نەیاوە کە دەسەڵات و حیزب سیاسیەکان لە مامۆسایانیان کردووە ئەگەر بەس بە ئەم ساڵی فەوتانی خوێندن چارەسەر بکری ئەم کێشەیە کێشەمانی ئەم ساڵ خوێندن نەکەین بەڵام ئیشەڵا ئەم کێشە بەردەوام نابێ و پشتگیری خۆمان بۆ مامۆسایان دووپات دەکەینەوە هەتا سەر لەگەڵیانەبین سەرجەم فەرمانبەران و سەرجەم چینی توێژەکانی سەرجەم شار ناوچەکانی چی کوردستان هاوشێوەی شاری سلێمانی هەڵەبجە و ڕاپەڕین و گەرمیان وەکو ئێمە هەڵوێستیان هەبێت من دڵنیام بێک ساڵی فەوتانی خوێندن هیچ شتێک لە مەوتوعەکە ناگۆڕێ نیزگەی دوو مانگا لە هەرێمی کوردستان ساڵی نوێی خوێندن دەستی پێکردووە بەڵام لە بەشێک لە شار و شارۆچکەکانی ئیدارەی گەرمیان و ڕاپەڕین و سلێمانی بەهۆی پاشەکەوتی موچە و دواکەوتنی موچەکانیان بایکۆتی ناوەندەکانی خوێندن و بەشێک لە فەرمانگەکان بەردەوامە مامۆستایان و فەرمانبەرانی سنووری شاری سلێمانی جارێکی تر ڕژانەوە سەر شەقام ئەوان لە دروشمەکانیاندا جەخت لەسەر ئەوە دەکەنەوە کە بەردەوام بن لە بایکۆتکردن هاوکات ئاماژە بوو ئەوە دەکەن حکوومەت بێباکە لە ئاستی داواکارەکانیان سەردەش عوسمان کەناڵی ئاسمانی کەرکووک سلێمانی